دڵم کۆترە بە ئاسمانەوە ڕووگەم باخەکەی کن ماڵی یارە کۆشکی بەهەشتم پێ تاراوگەیە خەیاڵم هەر لای کۆنە هەوارە. پەیکەرەکانم کە تۆ دەبینن خۆیان دەشکێنن نیگارەکانم کە تۆ دەبینن خۆیان دەدڕێنن تۆ چیت؟ دوژمنیت یان دۆستی منیت؟ گۆزەیە شەراب مەگەر بۆ تاوێ خەم بدا بە با دڵۆپێ ئەڤین خەمی کۆن و نوێ لە دڵ لادەبا. شمشاڵ چیرۆکی دووری و دابڕان دەگێڕێتەوە، دەفیش ناڵەی دڵ. گریە و هاوارم بۆ گوڵەباخ بوو، هیچم دەست نەکەوت لە غەیری چقڵ. نەی نە هیچ لەسەر ئاواز دەزانێ نە هیچ دەربارەی دڵی هەڵقرچاو. ئەوە ئەڤینی پاکی ژەنیارە، هێندە بەهێزە بەرد دەکا بە ئاو. دڵم وەک شمشاڵ تژییە لە کون بۆیە هەمیشە هەر ناڵەم دێ من. ڕێی دین بەر دەدەم ڕێگەی دڵ دەگرم بۆ ئەڤین دەژیم بۆ ئەڤین دەمرم. وەکو ڕووبار چۆن ئیللا دەڕژێتە کۆشی زەریاوە سەفەری منیش بەرەو لای تۆیە بەڵێنم داوە. خامۆش بە دوژمن چواردەوری داوین بزانین یان نا گیرۆدەی داوین. لە خۆمان وایە ئازادین بەڵام. لای سوپای عەوام بە دیل گیراوین. دڕکی هۆش لە پێی دڵ دەربهێنە. دەبینیت ناخت باخ و گوڵزارە. مینبەر جێ بێڵە بۆ ڕیاکاران. وەک مەنسوور بڕۆ بەرەو سێدارە. زۆر هاتم و چووم بەملاو بەولادا تا منداڵی دڵ هێور بێتەوە. ئاخر منداڵی نێو بێشکەش هەتا تێر ڕاینەژەنن ناحەوێتەوە. من بە نێرگزی چاوانی مەستم ئەمشەو دڵۆپێ مەی ناخۆمەوە ژوانم هەیە لە باخی بەهەشت دەخزێمە ناخی یاری خۆمەوە. لە نێو ئاگردا ناوی بهێنم دەستبەجێ ئاگر دەبێ بە ڕووبار ڕاست نییە دەڵێن تەنیا و بێ جێیە لە مێژە دڵی کردووم بە هەوار. من جارێ دیار و جارێ نادیارم من مەڕم کەچی شوانم گورگێکە. کۆتری ڕۆحم لە نێو قەفەزی جەستەمدا دیلە، ساقی بۆم تێکە. ڕوو لە کوێ بکەم ڕووی ئەو دەبینم، ڕووی وەکوو ئاوی کانی ڕۆشنە. من بۆ هیچ بتێ نایەمە سەر چۆک هەر ئەو پەیکەری خواوەندی منە. بە تیری چاوی نێچیری دڵی وەها پێکاوم دەڵێی تینووە. بۆ چەمی خوڕی خوێنی ڕژاوم. هەر وەکوو مانگی یەک شەوە جەستەم ماندووە و لاواز. دڵ سێتارێکە ژێپساو، ئیدی مەحاڵە ئاواز. عاشق و عاقڵ قەت یەک ناگرن، سروەی شەماڵ و کڵپەی ئاگرن. وەرە بە بێ هۆش بچین بۆ سەما، وەرزی ئەڤینە باوی هۆش نەما. سەرخۆشم بە بوون ئاخر لە هەنیەم نەبوون نووسراوە. دەچمە نێو کۆڕی عاشقانەوە تا دەرفەت ماوە. خۆت کانی زێڕی چیت داوە لە زێڕ؟ بۆ یار و نەیار دەدرەوشێتەوە. شێت نیم، شەیدای تۆم، ئەوەندە مەڵێ گیرم خواردووە بە دەست شێتەوە. دەردی من وەکوو دەردی کەس نییە، هاوار سەت هاوار دەردی عاشقان نییەسی دەرمان بێ دیداری یار. گوڵ چییە؟ تۆ خۆت باخ و گوڵزاریت، مێرگ و چیمەنیت، هیچ کەس وەکوو من تۆ باش ناناسێ، ئاخر تۆ منیت. من نێچیرێکم شەیدای داوی تۆم، ئازادیشم کەی دێمەوە بۆ لات. زادەی فووی ڕۆحی پاکژی خۆتم بە پەرۆشم بۆ قاپیی بارەگات. مەحاڵە جەفا لە لای تۆوە بێ ئاخر دڵی تۆ سەرچاوەی سۆزە. مەیخانە و ساقی هیچ نین هەق نەبێ لێرە نابزوێم بێ جام و گۆزە.